ئێمە وەک وەزارەتی تەندروستی ئەمڕۆ لێرەین بۆ پاڵپشتیکردن لە بەرهەمی خۆماڵی بۆ دەستخۆشیکردن لە کارگە و کۆمپانیای ئاوا مێدیکا بۆ دروستکردنی دەرمان بەلای ئێمەوە ڕاستی زۆر گرنگە کارێکی زۆر پیرۆزەکەوە بەرهەمی خۆماڵی لە بواری تەندروستیدا گەشەی پێ بدرێت زیاتر و بتوانین پشت بە خۆمان بەستین لە دروستکردنی دەرمان و پێداویستە پزیشکەکان چونکە تاوەکو ئێستا ئەوەی کە هەیە لە هەرێمی کوردستان ڕاستیەکەی پێویستمان بە بڕێکی زۆر زیاترە پێویستمان بە ژمارەی زیاترە لە کۆمپانیا بۆی بتوانین پێداویستەکانی خۆمان لە نێو خۆماندا لە هەرێمی کوردستان بەرهەمی بێنین و ئەوەش وامان لێ دەکات بتوانین کۆنترۆڵی quality ەکەی باشتر بکەین کۆنترۆڵی نرخەکانی زیاتر بکەین ئەو گرفتانی کە لە دەرمان هەمان بووە بتوانین باشتر کۆنترۆڵی بکەین ئەو دەرفەتە پێم خۆشە قسە لەسەرەوە بکەینەوە کەوا داوا لە هاوڵاتیانمان بکەین کە هێشتا کۆرۆنا لە هەرێمی کوردستان بەداخەوە کۆتایی پێنەهاتووە هەرچەندە تا ڕادێکی باش توانیومانە بەپێی ئەو ڕێکارانەی کە گیراونەتە بەر کۆنترۆڵ بکرێتن بەڵام هێشتا کۆتایی پێنەهاتووە بڕیاری بە هەنگاو ئاسایی کردنەوەی ژیان لە هەرێمی کوردستان بڕیارێکی زۆر هەستیار بۆ ڕاستیەکەی زۆر گرنگ بوو زۆر بیرمان لێکرد تاوەکو ئەو بڕیارە درا بەڵام بەڕاستی شتێکی پێویستە ئەویش ئەوەیە کە دەبێ بە هۆشیارانە بێ یعنی هەر تەنیا بە هەنگاو ئاسایکردنەوەی ژیان کافی نییە ئەگەر بێت و هۆشیاری نەبێ ئێستاش لەبەرەوەی هێشتا قۆناغە مەترسیدارەکانمان بە تەواوی تێنەپەڕاندووە داوامە لە هاوڵاتیانە پابەندی ڕێنماییەکان بن تکایە تا دەکرێ خۆتان لە شوێنە قەرەباڵغیەکان دوورخەنەوە کاتێ دەچنە شوێنە قەرەباڵغیەکان پێویستە ماسک بەکار بهێندرێ لە شوێنی قەرەباڵغ هەروەها دەست شوشتن بە ئاو سابوون و ئەو ڕێنماییانەی تر کە پێویستە هەموو لایەکمان پابەند بین بۆ ئەوەی ئەو چەند ڕۆژەی لە پێشمان مایە بتوانین بە هەموو لایەکمان بەسەری ببین و بتوانین بە تەواوی کۆنترۆلی ڤایرۆسەکە بکەین لەو شەپۆڵە و هەموو لایەک پارێزراو بن.